بێگومان یەکێک لەو شوێنانەی کە ئینسان خواپەرستی و عیبادەتی تێدا دەکا مزگەوتە. بۆیە ڕوو دەکەمە خۆم و ئێوەی بەڕێزیش دەڵێم تەنها با لە مزگەوتە، با لە مەجلیسەکاندا خۆمان بە لە خواترس دەرنەخەین. تەنها لە مزگەوتا لە خواترس نەبین، تەنها لە ناو خەڵکیدا لە خواترس خۆمان دەرنەخەین. لەو کاتەش کە لە ماڵەوەین لەگەڵ خێزان و منداڵەکانی خۆماندا، ئا لەو کاتەشدا لە خوا بترسین، وەکو چۆن لە مزگەوتا ترساوین، وەکو چۆن لە مزگەوت و لە ناو خەڵکیدا بە متەقی و لە خواترس خۆمان دەردەخەین، با ئەو کاتیشی کە لەگەڵ خێزان و منداڵەکانی خۆمانداین هەمان شێوە بین، دووڕوو نەبین. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئامۆژگاری پیاوێکی کرد، فەرمووی ئامۆژگاریت دەکەم شەرم لە خوا بکەی کاتێک کە ویستت گوناه و تاوان بکەی، هەر وەکو چۆن شەرم دەکەی لە پیاوێکی بەڕێزی خزمی خۆت و کەسی خۆت. هەر کەسێک لە ئێمە کۆمەڵە پیاوێکێ شەرمی لێ ئەکەین، من کۆمەڵە پیاوێکەی کە قسەیان لەگەڵاکەم شەرمیان لێ ئەکەم، تۆش بە هەمان شێوە، ئەوەکەی تریش بە هەمان شێوە. جا بۆیە چۆن شەرم دەکەی لەو پیاوە بەڕێزە، ئاوهاش بەڵکو زیاتر شەرم لە خوا بکە. بۆیە بەداخەوە ئێمە ئەوەندەی شەرم لە میوانەکان و لە خەڵکی دەکەین شەرم لە خوا ناکەین. لە ماڵەوە لەگەڵ عایلا دانیشتوینە بە کەیفی خۆمان سەیری کەناڵەکان و سەیری پەیجەکان ئەکەین، بەڵام کاتێکیش کە کەسێ هاتە ژوورەوە بۆ لامان ئەبینە پیاوێکی موبارەک، ئەبینە ماڵێکی چاک، لەسەر فلیمە، لەسەر شتی خراپە. میوانێ خۆی کاتە ژوور ئەیخەنە سەر قورئانەکە، ئەیخەنە سەر کەناڵێکی باش. بۆیە ئینسان شەرم لە خوا بکە، لە مزگەوتا لە خوا ترسی، لە ماڵیشەوە بە هەمان شێوە بە. تەنها بەو شێوەیە مەبە لە کاتی ناو خەڵکدا لە مزگەوتا پیاوێکی لە خوا ترس خۆ دەرخەی، بەڵام کاتێکیش کە میوانت دێ هەر لە خوا ترس خۆ دەرەخەی. بەڵام کاتێک کە تەنها بیتەوە لەگەڵ ماڵ و مناڵی خۆتا بە شێوەیەکی تری. بەداخەوە تخوا ئێستا چەندێک لە ئێوەی بەڕێز و لەو خەڵکەش کە لە مزگەوتەکانە نوێژ ئەکات، چەندێک لە ئێوە ئامادەی مۆبایلەکەی خۆی بدا بەدەستی خێزانی خۆیەوە؟ چەندێک لە ئێوە ئامادەیە بڵێ مامۆستا فڵان، کاک فڵان، حاجی فڵان، خاڵۆ فڵان، ئەوە مۆبایلەکەمە بە کەیفی خۆت سەیریکە، ڕەمزی لەسەر نەبێ؟ چەندێکمان لە ڕوومان دێ؟ کەواتە شەرم لە خوا بکە. یعنی خوا دەزانی ڕەمزێکت دانا، خوای کە لە سەروی عەرشەوە ئاگای لە تۆیە نازانێت چیت ناو ئەو شتە دایکە ڕەمزت بۆ داناوە، ئەوە هەرچی خەڵکی خەڵەتانت، ئەوە لە هەموو خەڵکیت شاردەوە، خۆ ناتوانانی لە خوای بشاریتەوە. بۆیە کاتێک کە لە مزگەوتای لە قەرەباڵغیدای لە خوا بترسە، ئەو کاتەشی کە لەگەڵ ماڵ و مناڵی خۆتای بە هەمان شێوە. لە خوا ترسان تەنها ئەوە نییە کە لە مزگەوتا لە خوا بترسی، لەناو کۆمەڵگادا لە خوا بترسی، لەناو خەڵکیدا بە کەسێکی ئیماندار و چاک خۆت دەربخەی، بەڵکو لە خواترسی ڕاستەقینە ئەو کاتەیە کە تەنهای هیچ کەسێک لەگەڵا نییە، لە غورفەیەکای کەس ئاگای لە تۆ نییە، مۆبایلێکت پێ یا سەیری تەلەفیزۆنێک دەکەی، ئەو کاتە لە خواترسی خۆت دەرەخەی. خوای گەورە دەفەرمێ یستخفون من الناس ولا یستخفون من الله وهو معهم. خۆیان لە خەڵکی دەشارنەوە منافقەکان، ئەمە صفەتی منافقە، صفەتی ئینسانی ئیماندار نییە. خوای گەورە کە لە وەصفەکانی منافق کە دەیکا دوو ڕووەکان کە دوژمنی خوان، خوا خۆشیانی ناوێ، دەفەرمێ کاتێک کە خەڵکی دەبین خۆیان دەشارنەوە، خۆیان لە خراپە دەشارنەوە و خراپەکان دەشارنەوە، بەڵام لە خوای ناشارنەوە، واتە شەرم لە خوا ناکەن وازی لێ بێنن، خۆ خوا شتێکی لێ بزر نابێ. ئەوەندەی لە خەڵکی خۆیان دەشارنەوە شەرم لەوە ناکەن کە واز لە گوناه و تاوانەکە بهێنن و بەڵکو خوای گەورە تۆڵەیان لێ نەکاتەوە. بەداخەوە لە خواترسی ڕاستەقینە ئەو کەسەیە کە لە کاتی تەنهاییدا لە خوا بترسی. لەوانەیە ئینسان جاری وایە لەگەڵ خێزان و مناڵەکانیا شەرم لە هەنێ شت بکا، نەتوانێ هەنێ شتێ بیکا، بەڵام لە خواترسی ڕاستەقینە، ئینسانی ئیمانداری ڕاستەقینە، ئیمانەکەی تۆ، تەقواکەی تۆ، خواناسیەکەی تۆ لەو کاتەدا بە تایبەتی دەرئەکەوێت کە تەنهایی، هیچ کەسێک لەگەڵا نییە. خوای گەورە دەفەرمێ إن الذين يخشون ربهم بالغيب لهم مغفرة وأجر كبير. ئەو کەسانی لە کاتی تەنهاییدا لە خوا ئەترسن، کەسیان لەگەڵا نییە. دەیەوێت سەیری شتێک خراپ بکە بە مۆبایلەکەی، نەفس و شەیتان پێی ئەڵێ سەیری فیلمێ خراپ بکە، سەیری گرتە ڤیدۆیەکی خراپ بکە، سەیری شتێکی خراپ بکە، خیانەت بکە، ناپاکی بکە، نامە بۆ فڵان کەس بنێرە، تەلەفۆن بۆ فڵان کەس بکە. یەکسەر ترسێک و خەوفێک لە دڵیایەتی ئەڵێ خۆ خوا ئاگای لە منە، با فڵان کەس ژنەکە پیاوەکەی لە ماڵ نەبێ، با خێزانم ئاگادارم نەبێ، با پیاوەکەم ئاگادارم نەبێ، خوایەک لە سەروی عەرشەوە ئاگاداری منە، ڕێک واز لە خراپەکە دێنێ و نایکات. ئەو کەسانەی کە لە کاتی تەنهاییدا لە خوا ئەترسن، خوای گەورە وەعدی پێیان داوە لێیان خۆش بێ و ئەجر و پاداشتێک کە خوای گەورە دەفەرمێ کەبیرە، گەورەیە، خوای گەورە بۆیانی داناوە. ئەگە پێت خۆشە خوا لێت خۆش بێ، ئەجر و پاداشتێکی گەورەت بداتەوە لە کاتی تەنهاییدا، فاستحی من نظر الإله وقل لها إن الذي خلق الظلام يراني. ئەو کاتێک کە تەنهای شەرم لە خوا بکە، بڵێ ئەو خوایەی کە تاریکەکانی دروست کردووە منە بینێت. نە پەردە ئەبێتە بەربەست خۆت لە خوا بشاریتەوە، نە دەرگا داخستن، نە ڕووی مۆبایلەکەت لە خۆت بکەیت و پشتی کەی لە خەڵکی، ڕووی کەیتە خۆت، پشتی کەیتە خۆت، ڕووی کەیتە ئەملا ئەولا، خوا ئاگاداری هەموو شتێک. بۆیە تەنها لە مزگەوتا لە خوا مەترسە، تەنها لە ناو خەڵکیدا لە خوا مەترسە، لە کاتی تەنهاییدا پاڵەوانی و ئیمانداری و جوامێری تۆ دەرئەکەوێت. بۆیە با ئینشاڵا بە خۆماندا بچینەوە، چونکە ئاگادار بە خوای گەورە دەفەرمی وما يعزب عن ربك من مثقال ذرة في الأرض ولا في السماء ولا أصغر من ذلك ولا أكبر إلا في كتاب مبين. یەک مسقاڵە زەڕەیە، یەک شتێکی بچووک لە خوای پەروەردگار بزر نابێت، نە لە ئەرز کە تۆ لەسەر ئەرزی، نە لە ئاسمان، و لە مسقاڵە زەڕە بچووکتر ئەنجامی بدەی لە خێر و چاکە و لە گوناه و لە تاوان، یا گەورەتریش بێ لە مسقاڵە زەڕەیەک لە شتێکی وردیلە و بچووک، بە دڵنیایەوە لە کتابێکدا نووسراوە و ڕۆژێک دێت تۆ دادگایی ئەکرێی لەسەری، دادگایی ئەکرێی لەسەر یەکەیەکە لەو شتانەی کە خراپە دەگەڵا کردووە، لەسەر هەموو خراپەیە کە تۆبەت لێ نەکردووە دادگایی دەکرێی. خۆت بۆ دادگایی خوا ئامادە بکە. ئەگە پێشت خۆشە خوا لێت خۆش بێ، ئەی چەند خۆشە لەو کاتێک کە دەتەوێت گوناهێ بکەی بە موبایلەکەت لە ترسی خوا وازی لێ دەهێنی، ئەزانی چەندە دڵم مرتاحە بێ، دڵخۆشە بی، چونکە تۆ لە خوا ترسای. بۆیە تەنها لە مزگەوت و مەجلیسەکاندا لە ناو خەڵکیدا خۆت بە لەخوا ترس دەرمەخە، خۆت بە پیاوێکی باش و موبارەک و ڕێک و پێک دەرمەخە. ئەو کاتەیشی کە لە دوکانی، ئەو کاتێک کە لە ناو دوکانەکەی خۆتدای، لە خوا بترسە، فڕوفێڵ مەکە، غەش مەکە. خۆشەویستی خوا فەرمی صلی الله علیه وسلم من غشنا فليس منا والمكر والخداع في النار. حدیثێکی صحیح. هەر کەسێک غەش بکا، فڕوفێڵ بکا، لەسەر ڕێبازی ئێمە نییە. ئەوەشی فڕوفێڵ بکا بۆ ناو جەهەنمە. باشە بۆ کێ خۆت خراپەکەی؟ بۆ مناڵ؟ سوێن بەخوا کاتێک کە جەنازەکەت ئەبن بۆ گۆڕستان لە ناو تابوتێکا، سوێن بەخوا ئەو بەتانیەی، ئەو دۆشەکەی، ئەو لێفەی، ئەو سەرینەی کە تۆیان پێوە پێچاوە، وەڵڵاهی مناڵەکان و کەسوکارەکەت بێزیان نایببن ماڵ خۆشیان فێڕێدەن. بۆ کێ خۆت خراپەکەی؟ فڕوفێڵ بۆ کێ ئەکەی؟ ڕۆژێک دێت خوای گەورە محاسبەت دەکا، فڵان کەس وەرە ئەمە فڵان کەسی دوکاندارە غەشی لە تۆ کرد، فڵان ڕۆژ فڵان شتی عادی بە تۆدا، فڵان شتی دا بە تۆ کە ئەسڵی نەبووتی ئەسڵیە، سوێنی خوار وتی ئەوەندە پارەم پێداوە ڕاستی نەکرد. یەک بە یەک ئەوانەی کە لە دنیادا لە دوکانەکەی خۆتدا غەش و خیانەتت لیان کردووە، فڕ و فێڵ لیان کردووە، بە دڵنیایەوە ڕۆژێک دێت یەک بە یەک خوای گەورە ئاگاداریان دەکاتەوە و هەموو نهێنەکانت ئاشکرا دەبن. بۆیە ئەو کاتێک کە لە دوکانەکەی خۆتدای، هەروەکو چۆن لە مزگەوتا ئێستا هەموومان لە خوا ئەترسین، زۆربەتان دوکاندار و کاسبن، لەشتان ساغ بێ، لەناو دوکانەکەشدا خۆت لە حەرام پارێزە، چونکە پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم ئەوەی فڕۆفێڵکا بۆ ناو جەهەنمە، و ئەوەشی پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم حرام بخوا لا يدخل الجنة جسد غذي بالحرام. هەر لاشەیەک بە حرام گەورە بێ ناچێتە بەهەشت. پێت خۆشە نەڕۆیتە بەهەشتەوە لەبەر خاتی مناڵەکانت؟ بۆ مناڵ خۆت خراپەکەی، بۆ زاوە و بووک، بۆ کێ خۆت خراپەکەی؟ قیامەتی خۆت بۆ هیچ کەسێک مەدۆڕێنە. وەڵڵاهی نە ژنت، نە مناڵت، نە پیاوەکەت خوشکی بەڕێزم، نە کەسوکار و برا و هیچ کەسێک شایستەی ئەوە نییە قیامەتی خۆتی بۆ تاریک کەی. مناڵ خۆشەویستە، باوک و دایک خۆشەویستە، برا خۆشەویستە، خوشک خۆشەویستە، هەموو کەسێک خۆشەویستە. ئەوی کە خۆشەویستە لای تۆ ئازیزی تۆیە خۆشەویستە، بەڵام شایستەی ئەوە نییە خۆ تووشی تووڕەی و غەزەبی خوا بکەی. بۆیە ئاگاداری خۆتان بن، غەش و خیانەت و فڕوفێڵ لە خەڵکی مەکەن. حەرام مەخۆن، حەرام بۆ ناو جەهەنمتان دەبات. هیچ کەسێک ناتوانێت دیفاعتان لێ بکات. بەڕاستی ئاگاداری خۆمان بین، لە خوا بترسین، تەقوای خوا بکەین. ئیمامی عومەری کوڕی عەبدولعەزیز لە سەرەمەرگا بوو، خەلیفەی ئیمانداران ڕەحمەتی خوای لێبێ، مناڵەکانی کۆ کردەوە فەرمووی ڕۆڵەکانم من دەمرم، بەڵام ئەوەم پێ خۆشترە ئێوە بە ئەحتیاجی جێ بێڵم، بەخوا نە دینارم بۆتان جێڵاوە نە دەرهەم نە ماڵ و سەرۆت و سامانیش هیچ شتێک. خەلیفە ئیمانداران هەرچی وڵاتی ئیسلامیە لە ژێر دەستیا بوو. لە سەردەمی ئەودا خەڵکی فەقیر و هەژار نەبوو، بەناو بازاڕەکانا ئەسوڕانەوە یانو کێ قەرزارە قەرزاری بۆ بدەینەوە، کێ ژنی نییە ژنی بۆ بێنین. بەڵام لەگەڵ ئەوەشدا ئەوەندە خۆی هەژار بوو، جاری وا بوو بە خێزانەکەی ئەوە دەک دەرهەمێکم بەرێ تۆزێ تری ئەکڕم پارە بێنێ دەرهەمێ. ئیماندار ئەبێ ئاوا بێ، دز و جەردە نەبێ ئیماندار. کە تو خۆت دزی و غەش و خیانەتەکەی باسی دز و جەردە مەکە. تۆ ئەوەندە دەسەڵاتت هەیە لە هەزار دینارە دزی، ئەویش لە دەفتەرێ لە هەزار دەفتەرە دزێ. دەستە بڕوا تۆش یەکێ دێ دەفتەر، یەکێ دێتە دەفتەر، بەڵام دەستە ناڕوا. ئەوەی لە 250 دا لە حەرام نەگەڕێتەوە لە دەفتەرێکیشا ناگەڕێتەوە. فەرمووی ئەگەر ئێوە بە فەقیری و بە هەژاری جێ بهێڵم ئەوە با بیروباوەڕی ئێمەش بێ. لەو پێم خۆشترە بەیانی لە ناو جەهەنمدا کۆت و زنجیر بکرێم لەبەرئەوەی کە حەرام خۆر بووم و حەرامم خواردووە. تۆش مناڵەکەت بە فەقیری و بە هەژاری جێ بهێڵە، دڵنیابە لەوەی زۆرێک کەسمان بینی دوای مردنی باوکیان ژیانیان خۆشتر بوو. بۆیە بیر لەوە مەکەرەوە، خوا ڕازقە. قیامەتی خۆت مەدۆڕێنە، هەروەکو چۆن ئێستە لە خوا ئەترسی لە دوکانەکەشا لە خوا ترس بە و حەڵاڵ خۆر بە و حەرام خۆر مەبە، غەش و خیانەت و فڕوفێڵ مەکە. بەداخەوە کەسانێکی گوێیان پێ نییە فڵان کەسم خەڵەتان قۆڵیم کرد بەخوا چاکم خەڵەتان، نە خۆت خەڵەتان، ڕۆژێک دێت باجی ئەو خەڵەتاندنە ئەدەی بە ئیزنی خوا. یا ڕەبی خوا لە گوناهەکانمان خۆش بی، لە گوناهی دایک و باوک و مردوەکانمان خۆش بی. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. برای بەڕێزم تەنها لە مزگەوتا لە خوا مەترسە، مزگەوت شوێنی لە خواترسیە، بەڵام تەنها عیبادەت لە مزگەوتا ناکرێ. خواناسی و عیبادەت تەنها لە مزگەوتا نییە. لە خوا بترسە ئەو کاتێشی کە دەبینیت کچەکەت لە ژێر دەسەڵاتی خۆتدایە، ژنەکەت لە ژێر دەسەڵاتی خۆتدایە. ڕاستەکەی بەداخەوە ئەمڕۆ هەندێ ژنێ حساب بۆ پیاو هەر ناکە، هەندێک کچەیە حساب بۆ باوک هەر ناکە، بەڵام تۆ بێ ئامۆژگاریان کەی. جا تۆ دەسەڵاتە بەسەر ژنێکان نەبێ لەچکێ بدەی بەسەر یا پیاوەتی تۆ لە کوێیە؟ وەڵا دەسەڵاتم نییە بەخوا ژن بە قسەم ناکە. ئێ تۆ ژن هێناوە یا سەرەتان هێناوە؟ تۆ ژنت هێناوە یا ئاغا و کوێخات هێناوە؟ مناڵم لێی دە زوڵمی لێ بکە. بەڵام کاتی خۆی بە شەرتی قوڕ ژنی هێناوە کوردوەتەنی، بە شەرتی مشتێ خۆڵ ژنی هێناوە هەروا دەرەچێ. پرسیارە نەکردوە سافیرەیە پۆشتەیە نوێژەکە نایکا لە خوا ئەترسێ لە خوا ناترسێ چییە چی نییە هێناوتە تەواو. بۆی ئاگداری خۆت بە. کاتێک کە تۆ لە خوا ئەترسی ئەبێ لە ماڵیشەوە کچەکەت لە خواترسی پێوە دیار بێ، ژنەکەت بە هەمان شێوە. چی سوودێکی هەیە نوێژەکەی تۆ؟ چی کاریگەریەکی بەسەر تۆوە هەیە نوێژەکەت؟ لە کاتێکا تۆ نوێژکەری نوێژ دەکەی بەڵام کچەکەت ژنەکەت سافیرەیە، ئەگەر خوشکەکە دەسەڵاتی بەسەریان نەبێ فەرقیە لەگەڵ ژن و کچەکەتە. پێغەمبەری خوا فەرمووی صلی الله علیه وسلم لە ئاخری ئومەتەکەی مندا کۆمەڵە پیاوێک پەیا بن سواری شتێکە بن وەکو پشتی کۆپانی حشتر کە ئەمڕۆ سەیارەیە، شتێکی نەرم و خۆشە کە ئەمڕۆ سەیارە دەکات. پێغەمبەری خوا فەرمووی صلی الله علیه وسلم ئەوانە دێن بۆ مزگەوت لە بەردەم مزگەوتەکانە ئیزدیحام دروستەکەن بە سەیارەکانیان بە سواریەکانیان، بەڵام لە ماڵیشەوە نیساؤهم کاسیات عاریات، ژنەکانیشیان لە ماڵەوە ڕووتن بەناو پۆشتن. نوێژ ئەبێ کاریگەری بەسەر تۆ هەبێ. لێرەدا لە خوا ئەترسی؟ ئەی کوا لە خوا ترسانی ژنەکەت؟ کوا لەچکی ژنەکەت لە کوێیە؟ کوا پۆشتەیی ژنەکەت؟ ئەو بەرەو جەژن دەڕۆین خوا تەمەن باقی کا، دەبینیت ئەهلی مزگەوت و جومعە و جەماعەت ژنەکانیان چۆن دەبن بە دیسکۆ. ماڵان دەگەڕێ لە پشت کاکەم لە پێشی سیارە داینا و دادەشم قژی شۆڕ کردە خوارەوە و تەواو سنگی دەرخستووە، ئەم ماڵە ئەو ماڵ دەکات. کوا لە خواترسی تۆ؟ کوا لە خواترسی ماڵ و مناڵی تۆ؟ دێی بۆ مزگەوت وەرە دەستت خۆش بێ، بەڵام بەکار ئەو لە خواترسی کە لە مزگەوتا ئەنجامت داوە با لە ماڵیشەوە کاریگەریەکت هەبێ لە ماڵەوە. بەداخەوە دەبینی کەسانێکەیە ئابەو شێوەیەن ژنەکانیان کچەکانیان پۆشتەن بە حساب پانتۆڵی لەپیایە جلی تەسک و تەنکی لەبەردایە دێش بۆ مزگەوت دەی ئینشەڵا مادەم هاتی بۆ مزگەوت دەستت خۆش بێ بەردەوام بە، بەڵام با نوێژ و عیبادەتەکانت کاریگەری و شوێنەواری ئەو نوێژ و عیبادەتە بە خۆت و ماڵ و مناڵتەوە ببینرێ کەم یا زۆر. تەنها لە مزگەوتا لە خوا مەترسە، چونکە هەمومان لە مزگەوتا پیاوی چاکین، موبارەکین، بەڕێزین، هەمومان قورئانمان بەدەستەوەیە، زیکری خوا دەکەین. ئەمە الحمدللە شتێکی چاکە جێگەی دڵخۆشیە، بەڵام لە خوا بترسە. ئا لەو ڕۆژەدا کاکە گیان، مام حاجی، برای بەڕێزم، خاڵۆ گیان، ئەو ڕۆژەی کە کچەکەیشت ئەدەی بە شوو، ئەو ڕۆژەی کە کچەکەت مارە دەبڕێ، ئەو ڕۆژەی کاک فڵان کەس کە خێزانت مارە دەبڕی، ئەو ڕۆژەی کە خێزانت دەگوازیتەوە، لە خوا بترسە. هەروەکو چۆن لە مزگەوتا لە خوا ئەترسی. بەداخەوە کارەساتە. ئافرەتان لە ڕۆژی مارە بڕینا نوێژ ناکەن، میکیاجەکەی لاچێ. لە ڕۆژی گواستنەوە چەنەها نوێژی دەفەوتێ، بووک چەنەها نوێژی دەفەوتێ. جاری وایە ئەو کارەساتە زاواش دەرمانی بۆ کراوە و بۆیاخ کراوە کردووەتەنی، ئەوش میکیاجی کردووە، نابێ ئەوش دەموچاوی بشۆرێ بۆی خەڵک بیبینێ و ڕەسم بگرێ لەگەڵیا. تۆ لە خوا ناترسی. ئەو لە خواترسەی کە لە مزگەوتا هەبوو نەمبینی لە دەرەوە. لە کاتی مارە بڕینە دێتە بەرامبەر مامۆستا لەچکێکی درۆ دا بەسەریا، نیو لەچکێک چووە ئەو دی دەرگاکە و فڕێدا. باوکی بینێ ڕسمێگرن، ئەم ڕسمە بڵاوە بێتەوە، وێنەکان بەسەری ڕووت بڵاوە بێتە، خێزانەکەی تۆ سەری ڕووتە. برای بەڕێزم، کاریگەری نوێژەکان کوا بەسەرتەوە؟ کوا لە خواترسی تۆ؟ نازانم لە کوێدایە، بۆ نایبینم؟ ئەزانی ئەو خەڵکە بەهۆی تۆ گوناه دەکات چەندێک گوناهبار دەبیت؟ تۆ بوویتە سەبەبی ئەوەی کە خەڵکی گوناه و تاوان بکە. دەیەها و سەدەها ژن هەیە لە کاتی ئەو مەسەلەدا کە ژن مارە بڕین و بەتایبەتی گواستنەوەیش، دەیەها ئافرەت هەیە نوێژ هەر ناکا، چونکە میکیاجەکەی ئەڕوا نایکات، نوێژی نیوەڕۆی عەسرە مەغریبە نایکا، ئەبێ میکیاجەکە، چونکە حەیایەکی. ئەگەر دەموچاوی بشۆرێ بێتە مرۆڤێکی تر، لەبەرەوە ئامادە نییە نوێژەکەی بکا و نوێژەکەی ئەفەوتێنێ. تۆی زاوایش هەتا سەرت گوناه و تاوانە کە بوویتە سەبەبی ئەوەی ئەو هەموو خراپە بکرێ و هەموو نوێژ نەکردنە بکرێت. بۆی با لە خوا بترسین، تەقوای خوا بکەین. ئا لەو کاتەشا ئێمەش لە خوا بترسین، بە ئیزنی خوا سەرکەوتوو دەبین لە دنیا و قیامەتە. لە کاتی ژن گواستنەوە، لە کاتی مارە بڕیندا با لە خوا بترسین. ئاخر خاڵ دەمەوێت باسی کەم، پشتیوان بەخوا. هەرەکو چۆن لە مزگەوتا لە خوا ئەترسی کاکە گیان، ئەو کاتەشی کە خەریکی کەسابەتی و لە هەموو جێگایەکدا لە خوا بترسە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمێ اتق الله حیثما كنت، لە خوا بترسە لە هەر جێگایەک بووی. ئەوەی کە کارەساتە زانی ئەمڕۆ چییە؟ ئەڕۆیتە حەی سەناعە، ئەبێ پرسیار کەی بڵێ کاکە گیان نەفەرێکی سیقەم بۆ بدۆزەرەوە، ئەمێ ڕۆنەکەم بگۆڕم، ئەمەوێ سەیری مەکینەکەم بکە. ئەبێ بگەڕێی. واللهی سوێن بەخوای لە یەکێ لەم شارانە پرسیارم لە نەفەرێک وتم نەفەرێکی سیقەم و دۆزەرەوە ڕۆنەکەم بگۆڕی، بەخوا کەس شک نابم. 10 15 ساڵە فیتەرە. ئەمە کارەسات نییە؟ یعنی بەتەمای تۆ ئەمە حاڵەکەت بێ ئیمامی عومەر حکمی تۆ بکە، والله چاوت پێی ناکەوێ. نەتوانم ڕۆنێکت لا بگۆڕم، نەتوانم فەحسی مەکینەیەکت لا بکەم. لەخوا بترسە کاتێکە لە مەعرەزی ئەچی ئەشیا بیرادەکە دەرەکا لە سیارەکە و ئەیفرۆشێ بە پارێکی زیاتر، شتێکی عادی بۆ دانی بۆ سیارەکە، ئەمجا ئەیفرۆشێتەوە. تۆی مەعرەزچی ئەوە حاڵەکەتە حەرام خۆری غەش و خیانەتکار. کوا لەخوا ترسێکەت؟ لە مزگەوت بووی پیاوێتر بووی، لە مەعرەزەکەشا دڕندەیەکی بۆ خۆت، لە مەیانەکە بە هەمان شێوە. ئاگاداری خۆت نەبی سوێن بەخوا، سوێن بەخوا حەیوانی وات ئەدەنێ، ئاژەڵی وات ئەدەنێ، بە کەڵکی هیچ نایە. مسلمانێکی سیقاڵی واللهی قەسابێک قەسابێک دوو حەیوانی کڕیوە دوو مەڕی نەخۆشی لاتی کڕیوە بە 18 هزار دانەی هەردووکی کڕیوە بە 36 هزار. دوو مەڕی لاتی نەخۆش قەسابە دوکانی هەیە من و تۆ چین گۆشتی داکڕین. خەڵکی باشێ ناڵم خەڵکی باش نییە خەڵکی با مەڵێ بەدوای خەڵکی باشە بگەڕێ زۆریشە قەسابەیە زۆر ساغە ئاوایە وەک مەستەرە وایە هەیشە وەک دەمی داس وایە لە هەموو ئیشەکانە لە مەعرەزە لە حەی سەناعە لە دوکانداریە لە هەموو شتێکە خەڵکی باش و خراپەیە. دوو مەڕی کڕیوە بە 36 هەزار دینار وتی پێم وتوە کاکە بۆ خاتری خوا ئەم مەڕەت بۆ چێتی تێکەڵاوی گۆشتی ترێکم تێکەڵێکم لەگەڵ گۆشتی ترای فرۆشم خەڵک زانێ هەر نەفرێک و پشکێکی بۆ فڕێ دەمە ناوی. ئێ باشە بەتەمای چین ئێمە؟ چاوەڕێین باران ببارێ؟ چاوەڕێین عومەری کوڕی عەبدولعەزیز و عومەری کوڕی خەتاب بۆ ئێمە بێ؟ بەخوا چاومان پێ ناکەوێ. بەڕاستی لە بازاڕەکاندا خەڵکی سیقە کەمە کە فێڵ نەکا و حەرام خۆر نەبێ و ڕاستگۆ بێ و درۆ نەکات. لە عیادەکانە بە هەمان شێوە. هەتا لە هەمووی کارەساترەوەی لە مامۆستای ئاینیە خەڵکی وا هەیە قەبر پەرستی و گۆڕ پەرستی و شەخس پەرستی بە عیبادەت و بە چاکە بە تۆ دەناسێنێ بیدعەت بە چاکە بۆ دەناسێنێ حەرامت بۆ حەڵاڵ دەکات. ئەمەش کارەساتە بەخوا. بۆیە خەڵکی سیقە زۆر کەم بۆتەوە. یەکێ پیاوچاکان دەفەرمی ئای پیاوچاکان چەندێ زۆرن، ئەوەی کە خۆی دەڵێ من پیاوچاکم، بەڵام ئای ئەوانەی کە ڕاستگۆن چەندێکە من چەندێکە من. ئەمە کارەسات نییە؟ لە هەموو شوێنەکانی بازاردا لە هەر کەسۆ کە ئیشی خۆی هەیە زەڕەنگەرەکان ئەبێ کەسێکی سیقە بدۆزیتەوە، ئەگینا وەڵڵاهی جاری وایە وا قۆڵ دەکات بە هیچ جۆرێک هەستی پێ ناکەی. ئەمە کارەساتە. ئێمە با بە خۆماندا بچینەوە تەقوای خوا بکەین، لە مزگەوتا لە خوا ئەترسین، لە بازاڕیشە لە خوا بترسین، لە ماڵیشەوە لە خوا بترسین، لە دەریشەوە لە خوا بترسین. ئەو کاتە ئێمە لە خواترسی ڕاستەقینین، ئەینا تەنها مزگەوت بۆ ئێمە کفایەت نییە.